ساڵی پار لە مانگی چواردا کەمپینی بە پارێزگابوونی گەرمیان لەلایەن بەرپرسان و ڕۆشنبیران و چالاکوانانی کۆمەلگەی مەدەنیەوە ڕاگەیەنرا. پاش ساڵێک لە ڕاگەیاندنی و کەمپینە کە تاوەکو ئێستا هیچ بەرهەمێکی نەبووە، ڕۆشنبیران و مامۆستایانی زانکۆ بۆ چوونی خۆیان لە ڕێگەی ڕێگاوە دەخەنە ڕوو. بەڕای من بە پارێزگابوون ئەوە نیە لە ژێر فشارە جێگایەکی جوگرافی محەدد ناوچەیەکی دیاریکە بکرێت بە پارێزگا. دەکرێت مەمثلەن کۆمەڵێ فلتەرەیشن هەیە بۆ کۆمەڵێ مەبادیی تایبەت ئەو مەبدانە بندە لەسەر ئەو خاڵانەی کە مەرجی بە پارێزگابوون پێویستی بە ماهەیە و بەوە هەیە و بەوە هەیە ینی بە فلتەرەیشنێک تێپەڕێت دوایەوە بڕێت لەسەر بە پارێزگابوونی بدرێت. بەڕاستی دیاریدەکان ئێستا لە کوردستان تێکرا لەسەر ئەساسی فشار دیاریدەکان دەچنە مەدان. دا حکومت دەبێ پلانی بێ بۆی پارێزگابوون لە ڕووی عقلەتی خەڵکەکە و کەڵتوری ناوچەکەەوە. من پێم وایە جارێ ماوێتی بێ بە پارێزگا لە بەرەوەی پارێزگا بە مانای کەلیمە شارە بێ شار بێ فکری تیا گەشە بکە لە ڕووی فکریوە اینجا لە ڕووی ئینتاجیوە شارێ بێ مقاوماتی پیشەسازی هەیە بەڵام پیشەسازی تیانە مقاوماتی زانستی تایە بەڵام وەکو پێویست فکر و زانستوانت تایسە گەشەی نەکردووە بۆ منە ئەو چەند ساڵێکە زانکۆی تایە پەیمانگای تایە دەیان شوێنی خەدەمی و ڕێکخراوی گرنگی تایە بەڵام بەڕێی من ماوێتی لەگەڵ عقلەتی خەڵکەکە بگونجێجارێت بێتە پارێزگا چونکە ئێمە سەرەتا پارێزگا لە ناخمانە نەبووە سلوکیەتێک ڕنگ بداتەوە لە کەسایەتیمانە. بەڕێوەبەری شارەوانەکانی گرمیان ئاماژە بەوە دەکا کە ئەوان وەکو بەرپرسانی ناوچەکە و خەڵکی ناوچەکە ناوچەکەی خۆیان بە پارێزگا دەزانن بۆیە داواکارە حکوومەتیش ناوچەکەیان کاتە پارێزگا. ئێمە وەکو گرمیانەکان شوێنەکەی خۆمان بە پارێزگا زانین. ئێمە پارێزگایەکەی لە گەرمیانە ئێستا ئیدارەی ئەم ناوچەیەدا تەنها پێویستی بە فەرمانێکە فەرمانێک لە ئەنجومی وەزیرانەوە دەرچێ کە بڕیار بدا ئەم شوێنە بێتە پارێزگا. هیچ پێویستی ترمانیە هەموو دام دەستگاکانمان تەوە منطقەکانمان تەوە تازە گەرمیان بەوە ناچێتە ڕێوە کە ئاید پارێزگایتر بێ. گەرمیان یەک لەسەر چواری هەموو هەرێمە گەرمیان ئێستا 500000 کەسی تایە. ئێمە لێرەوە بەڕوونی ئەڵێن لە پارێزگا کەمتر قبول ناکەین. بوونی ڕووبارو هاوکات بوونی دوو مەرزی نێودەوڵەتی و نزیکی دەڤەری گرمیان لە کۆماری ئیسلامی ئێران و ناوچەکانی ناوڕاستەوە وای کردووە خەڵکی ئەو ناوچەیە ناوچەکەی خۆیان لە ڕووی ستراتیژیەوە بە گرنگ بزانن بۆیە ناوبەناو جەخت دەکەنەوە کە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان چیتر ناوچەکەیان بکاتە پارێزگا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.